ئەکید تەبعەن ئەو شوێنە مەسەلەن ئەو خۆی کە لەو شوێنە کە دەژی زۆر گرنگە بۆ بۆ تەندروستی مناڵ بۆ بەرگری مناڵ و بۆ گەشەی مناڵ. بێگومان. مەسەن تۆ لە ماڵێکی ماڵەکە دەبینی دایکەکە زۆر مناڵی خۆی پاراستوە گرتویتی نایێ نایێ هەتا هەوایەکی لێبێ نایەوێت نەخۆشیەکی ئەوە خۆی هەڵەیە هەر خۆی هەڵەیە ئەوە باشە واتە نابێت منداڵی زۆر بگری نابێت زۆر مناڵ بیگری بگری بەو شێوەیە یعنی بڕک مەجالێکی بدەیتێ هەناسەی هەناسەیەکی بدەیتێ با نەخۆش کەوێ با چاک بێتەوە با بەرگری ئیش کات بە قوت بێ بەهێز بێ بەڵام هەیە دایک هەیە لێرە نا ئەترسێ مەسەلەن کاتی سەرما بێ لێرە ئێستا لە ئەڵمانیا مەسەن دایکەکە بەفر باوی بەفر ئەمن دیومە دایک مناڵی خۆی خستوتە ناو عەرەبانە و دایپۆشیوە بەفرەکە نەکەوێتە سەر مناڵی جلکێکی جوانی لەبەر کرد بەڵام بەیانی و ئێوارە مەسەن بەیانی سەعاتێکیان نیو سەعات ئەڕۆشتە دەرەوە فەڕەیەکی لێت هەتاکو مناڵەکە شت ببیتێ باشە مناڵی بچووکەوە بێگومان بەڵێ ئێوارەش وای دەکرد بەڵام ئێمە لێرە مەسەن نەختێک سار بێ ئەترسن مناڵی خۆیان بەرن درەوە ئەڵێن نەوەکو سەرمای بێ ئێ بە قەی ناکەن جا چییە سەرمای بێ با سەرمای بێ جا لێرە ئەو شتانە هەیە یعنی بەڵام هەیە ئایلەش هەیە مەسەن دەبینی مناڵ بەسان کەمن زۆر کەمن زۆربەی خەڵکەکە یعنی مناڵی خۆی لە حەدی لە حەد زیاتر ئەی پارێزێ ئەویش نایەڵێ کە بەرگرەکەی بە قۆت بێ و دومنیش لێرە دەوری ماڵ بەس تەنها ماڵ نییە خواردنیش دەوری خواردن دەبینێ لێرە کە مثلا ئەگەر هات و خوا خواردنێکی تەندروست بی بە مناڵت طبعا مناڵەکە تەندروست دەبێت بەڵام ئەگەر هاتوو تۆ ئەر پسکیت و کێک و چپس و شتانەی بدەیتێ ناتەندروست دەرەچێ ئەو مناڵە. باشە دکتۆر هەر لەسەر ئەو شتە زۆر خەڵکم گوێ لێ بوو یان لە زۆر خەڵک گوێم لێ بووە کە ئەو قسەیە دەکەن بۆ نمونە دوو خێزان هەیە ئەو خێزانیان بە هەموو شێوەیەک منداڵەکەی خواردنی ناتەندروست دەخواتن یعنی ئاساییە لە کنداک و بابەکەی گەرە منداڵە خواردنی تەندروست نەخواتن و خێزانی دووەمیش بە هەمان شێوە منداڵێکیان هەیە زۆر خواردنی تەندروستی پێدەدەن بەڵام کاتێک مەسەلەن تەمەشا دەکەی یەک شتن منداڵەکان پێکەوە گەورە بوون یانی دەرێ ئۆتە منداری من خواردنی ناتەندروستیش دەخۆ هەر گەورە بوو مشکیلەی نییە ئەو بابەتە چۆنە گەر تۆ تۆ زیاتر بۆمان ڕوون بکەیەوە. نا ئێستا من با پێ بڵێم ئەو مناڵانە ئەو ئێستا با بێنە سەر ئەو مناڵانە ئەوانەی سەر جادەن ئەوانەی بڵێن کلینکس و شتانە لە فلکەکان با بێن خۆی لەوانە خراپتر هەیە لە وەزع و لە هین لە حاڵیان خراپتر نییە وانە پسکی تۆشتان نەخۆن بەڵام ئەو خواردنی شەخۆن لەگەڵی خواردنی شەخۆن خوان خواردن مەسەن دەڕاتە ماڵە برنجە خوا گۆشتە خۆیان شتێکی خوالی شتێکە خۆ ینی کە تەندروست بێ باشە لە عینەن کات زروفیشی ناخۆشە سەرما لێیدا گەرمای لێدا بەرگریەکەی بەقوتە باشە ئازادە مناڵێکی ئازادە زۆر فشاری لەسەر نییە دایکەکەی احتیمالە خواردنی نییە زۆر زەختی لێ مکە ناکات باشە بەڵام ئەو عایلە ئەوی خۆی ئەڵێ وەڵی مناڵم خواردنی تەندروست دەخوا تەندروست دەخوا و لە عینە کات دەبینی ئەو مناڵە ڕاستە خواردنی تەندروستی داوەتێ بەڵام لە عینە کات نەی خواردووە یان لەبەر فشاری دایک یان ئەوەیە پەلاماری پسکیت و کێک و چپس و شتانی داوە خواردنە تەندروستەکەی با خواردنی تەندروستیە بێ ئەگەر نەیخوا ئەتۆ وای لێ نەکەی کە بخوات با خواردنی تەندروستی بدەیتێ ئەوە سوودی چییە وەختە هیچ سوودی نییە یعنی کەواتە ئەو پسکیت ئەوەی قبوڵ بکاتن کە ئەو خواردنە تەندروستەی بخواتن ئەوجا ئیستیفادەی لێی دەبیتن. ئەکید ئەوە 100% ئەو علمیە ئەو هیچ هینێکی تێدا نییە یان هیچ گومانێکی تێدا نییە ئێستا بۆم بۆم هینێکت بۆ دێنم مەوزوعێکت بۆ دێنم ئەوە تەجروبەیان کردووە مشکێکیان هێناوە مشک مشک حتا بزانین تەسیری حتا خەڵک با بزانێت تەسیری شەکر لەسەر مناڵ چەنە تەسیری شەکر لەسەر مناڵ تریاقە تریاقە مخدراتە وا حسابی کە وا حسابی کە یعنی تۆ مناڵی خۆت فێری شەکر کرد یعنی فێری مخدراتت کرد ئاوا عینەن یەک ڕیزە هیچ فەرقی نییە باشە مچکێکیان هێنا دوو شتیان فێر کرد. هیرۆینیان فێر کرد هیرۆین مادەیەکی مخدرە زۆر بەقوەتە کە ئەگەر هاتوو فێر بووی قەت ناتوانانی واز لێبێنی ئەو بۆ بەشەر بۆ حیوانی عینەشتە و لەگەڵ عینەشت لە عینەن کات فێری شەکریشیان کرد شەکر بخوا و هیرۆینیش بخوا باشە هەردووکی دوای برسیان کرد و بەڕەڵایان کرد وتیان بزانین ئەو مشکە بۆ کوێ ڕوە باشە مشکەکە تەسەور کە نەڕۆی بۆ لای هێرۆینەکە کە چەند بۆ قوەت ینی مخدرەکە چەند بۆ قەت بەقوەتە ینی تریاقەکە زۆر بەقوەتە ڕۆی بۆ شەکرەکە یعنی تەسیری شەکر لەسەر مێشکی بەشەر بەقوەترە لە هێرۆین جا لەبەرەوە شەکر چەند شەکر بەرز بێتەوە مێشکی مناڵ چالاک نابێ مێشکی مناڵ پێویستی بە چەوریە پێویستی بە وزەی چەوریە پێویستی بە وزەی شەکر نییە وزەی شەکر مێشکی مناڵ چالاک ناکا زەعیفی دەکا و بەقوەتی ناکا بەڵام مێشکی مناڵ ئەگەر چەوریەکی باشی بدەیتێ وەکو ئەو چەوریانە ئەوی لە ماس هەیە لە هێلکە هەیە لە پەنیر هەیە لە جوزە لە باویە لە ماسیە ئەو زەیتە ئەوە مێشکی بە قوت دەکا ئەوە چالاکیەکە بەڵام تۆ لەو لاوە بڕۆی هەر شەکری بدەیتێ قەیناکە خۆ مناڵ کە لەدایک دەبێ مێشکی کۆمپیوتەرە ئەنجام مێشکە کۆمپیوتەرەکەی ئایا یان دەیکەی بە سینی یان دەیکەی بە ئەپڵ باشە بەڕاستی ئەتوو بەدەست خۆتە بەدەست دایک و باوکە بیکە بە سینی شەکری بداتێ بیکە بە ئەپڵ چەوری باشی بداتێ ئەپڵ خراپ نابێت دانیشە حتاکو ده ساڵ 20 ساڵ خراپ نابێت ئیشەکات و سرعەتەکەی بەڵام ئەوە دوای ساڵێک دو ساڵ دەبین تپ کەوتە خۆ.